گەندەڵی دیکەشیان لایە و لەژێر لێکۆڵینەوەدان. ئەحمەد ئەنوەر ئاماژە بەوەش دەکات، لەناو کەیسەکانی گەندەڵیدا وەزیری حکومەت و بریکاری وەزیر و بەڕێوەبەری گشتیی کابینەکانی پێشووی حکومەتی هەرێمی کوردستانی تێدایە. لەسەر نەخشەڕێیەکی نموزەجی بە ڕێکوپێکی بەڕێوە دەڕوات. ڕێکخراوی ستۆپ بۆ دژە گەندەڵی ڕاپۆرتی شەشەمی پڕۆژەی بەهێزکردنی لێپرسینەوە و ڕۆڵی یاسا لە هەرێمی کوردستانی بڵاوکردەوە کە لە ڕاپۆرتەکەدا 23 دۆسێی گەندەڵی لە سێکتەرە جیاوازەکانی خستۆتە ڕوو، سەرۆکی ڕێکخراوەکەش دەڵێت، مەبەستمان لە بڵاوکردنەوەی ڕاپۆرتەکانمان بە مەبەستی ئەوەی کە لایەنە پەیوەندیدارەکان لێکۆڵینەوە لە دۆسیەکان بکەن و لە کاتی یەکلاییبوونەوەی گەندەڵییەکە کەسی گەندەڵکار بە سزای یاسایی خۆی بگات. کۆمەڵێک دیکۆمێنت و دۆسیەی تایبەت بە گەندەڵی تێدا بوو کە سەرجەمیان 23 دۆسیە بوو کە پازدەیان لە بواری کەرتی نەوت بوو و هەروەها پێنجیان لە بواری زەویزار بوو و سێشیان لە بواری کەرتەکانی تر بووە. دیارە ئێمە بۆ ئامادەکردنی ئەو ڕاپۆرتانە سوود لە سەرچاوە میدیایەکان وەردەگرین، هەروەها بەدواداچوونەکانی خۆمان. ئەو ڕاپۆرتانە ئێمە سێ مانگ جارێک دەیانکەینە بڵێن ڕاپۆرتی وەرزی و دەیدەینە دەستەی دەستپاکی و داواکاری گشتی بە مەبەستی ئەوەی کەوا لێکۆڵینەوەی لێ بکەن. بەشی زۆری ئەو کەسانەی کە گەندەڵی ئەنجام دەدەن لە سێکتەرە جیاوازەکان، بە تایبەتی سێکتەری ئیداری، کەسانی بەرپرس و دەستڕۆیشتوون، سەرۆکی دەستەی دەستپاکی هەرێمیش دەڵێت، نزیکەی 200 کەیسی گەندەڵی لەلامانە و لەژێر لێکۆڵینەوەدایە و 50 کەیسی گەندەڵیشمان ڕەوانەی دادگا کردووە، چاوەڕوانی یەکلاییکردنەوەیانین. ئاشکراشی دەکات لە ناو ئەو کەیسانەدا وەزیر و بریکاری وەزیر و بەڕێوەبەری گشتیی پێشووی حکومەتی تێدایە. کەیسەکان زۆرن، ڕەنگە ئەوانەی کە لەژێر تەحقیقا بن نزیکەی 200 کەیس بن، ئەوانەی ڕەوانی دادگا کرابوون تا تا کۆتایی مانگی یانزە لە حدودی 50 کەیسە و ڕەنگە ئێستا پێم وایە چەند کەیسێکی تریش زیادی کردووە و هیوادارین بەشێکی زۆری ئەو کەیسانەش وەکو بەڵێنمان و لە دەسەڵاتی دادوەری بەڕێز وەرگرتەوە کە بە سوپاسەوە گرنگیی تایبەت بەو کەیسانە دەن کە ئەمساڵ بەشێکی زۆر لەو کەیسانە یەکلایی ببێتەوە. بریکاری تێدابی، کۆن بەڕێوەبەری گشتی تێدابی، کەیسمان هەیە لە هەموو ئاستەکان و تا ئێستا کەیسمان تەخلیە دەکەین، کۆن وەزیریشی تێدایە. ئەندامێکی لێژنەی دەستپاکی پەڕلەمانی کوردستانیش ئاشکرای دەکات، لەو کاتەوەی پەڕلەمان پەکخراوە دۆسیەکانی گەندەڵی زۆر زیادیان کردووە، هۆکارەکەشی بۆ ئەوە دەگەڕێنێتەوە کە گەندەڵکاران نەمانی چاودێری پەڕلەمانیان بە هەل زانیوە بۆ بەکارهێنان و بەفیڕۆدانی زیاتری سەروەت و سامانی گشتی. لە ماوەی ئەو ساڵ و نێوەی کە کارمان کرد نزیک بە 50 دۆسیەمان کۆکردەوە و بە بەڵگە و زانیاری ئیشمان لەسەر کرد و ئاڕاستی لایەنە پەیوەندیدارەکانمان کرد، بەڵام بەداخەوە هەتاکو ئەو ماوەی کە پەرلەمان لە کارا بوو هیچ یەکێک لەو دۆسیانە نەگەیشتە دەرەنجامێکی باش کە ئێمە بتوانین بەردەوام بین لەسەری. لە دوایەوەش کە پەرلەمان لە کار کەوت بەداخەوە ئەو دۆسیانە هەروەکو خۆی ماوەتەوە و بگرە گەندەڵیش زیادی کردووە. لە 26 ی دەی ساڵی ڕابردوو حکومەتی هەرێمی کوردستان لە کۆبوونەوەیەکی ئاسایی خۆیدا بڕیاریدا کە چاکسازی لە سەرجەم سێکتەرەکانی حکومەت بکات و بۆ ئەو مەبەستەش ستراتیژی پێنج ساڵەی ڕووبەڕووبوونەوەی گەندەڵی پەسەند کرد، بەڵام تا ئێستا حکومەت نەیتوانیوە وەکو پێویست چاکسازی ئەنجام بدات، جگە لەوەش بەشێک لە بڕیارەکانی کە بە ناوی چاکسازی دەریکردووە بۆتە جێگەی نیگەرانی پەڕلەمانتاران کە پێیان وایە نایاساییە، هاوکات بەشێک لە حیزبەکانیش دەڵێن ئەو حکومەتە تازە ناتوانێت چاکسازی ئەنجام بدات چونکە نوقمی گەندەڵی بووە بۆیە پێویستە هەڵبوەشێتەوە. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.